پیمانگای پیگاندنی مامۆستایان کرایەوە تیایدا چەندین کاری دەستی ناوازە و جیاواز لە بەشەکانی فیزیا و کیمیا و زانست نمایشکران بەژێربوانی پێشانگاکەش ئاماژە بۆ ئەوە دەکەن ئەم جۆرە پێشانگایانە ڕۆڵی هەیە لە دەرخستنی توانە و بەهرەی خوێندکاران و بە پێویستیشیان زانی بەڕێوەبەرایەتی پەروەردە پەرە بە توانە و بەهرەی خوێندکاران بدات لە چوارچەوەی چالاکی پەیمانگا خوێندنگەکانی کەرکووک و دەرخستنی توانای خوێندکاران لە ڕێگەی کردنەوەی پێشانگای زانستی و کاری دەستیەوە لە ڕۆ لە پەیمانگای پێگاندنی مامۆستایانی کەرکووک بە ئامادەبوونی ژمارەیەك لە لێپرسەوانی حکومی حزبی پێشانگای بەشی زانستی خوێندنگەی ئامادەیی و ناوەندیەکانی شاری کەرکووک کرایەوە تێیدا چەندین کاری ناوازە و جیاواز نمایشکران بەڕاستی ئێمە ئەم پیشانگایی کە ساڵانە ئەکرێتەوە بە هەمووانی ئەموان لەسەر ئاستی محاڵ پارێزگای کەرکووک بەڕاستی شتێکی زۆر جوانە هەموو قوتابخانەکان و خوێندگاکان ئەگرێتەوە لەسەر ئاستی زانستی دەستخۆشی لە فێرخوازانی پەیمانگای مامۆستایانی کچانەکەم ئێمە فێرخوازەکانمان هەستان بە کردنەوەی پێشانگایەکی وا لەم بابەتە خۆی لە خۆیدا کردنەوەی پێشانگایەکی وا کردنەوەی کلیلی ئاشتی و تەبای و یەکگرنجییە لە نێوان سەرزەم سیر و توێژەکانی کورد تورکمان عەرەب بەشداربووان و ئامادەبوانی پێشانگاکەش ئاماژە بە گرنگی ئەو جۆرە پێشانگایانە دەکەن بۆ دەرخستنی بەهرە و توانەکانی خوێندکاران و بە پێویستیشی دەزانن کە بەڕێوەبەرایەتی پەروەردە کار بکەن بۆ پەرەپێدانی توانەکانی خوێندکاران ئەم پێشانگایە فایدەی زۆر هەیە زۆر سودی هەیە بۆ خوێندکاران استفادەی زۆری لەکەن خاصەن بە نسبەت مادەی کیمیا و مەنهەجی کیمیا پێشو یعنی پێش با بڵێن پرۆسەی ئازادی مادەی کیمیا مادەیە جامد بوو هیچ فایدەیەکی نەبوو تەلەبە کە ئەی خوێند بێ ئەوەی بسوودی لێ وەرگریە وە گوشتی ئەمڕۆی خوێند بەیانی لە فکرێکی ئیستا تەجروبەکان کە مەعلومەیە کافیە بۆی یعنی وەکو باڵێن نەسخێکە لە مێشکی بزان چۆن چ تەجروبەیەکی کردووە چی بەکارهێنانێکی هێناوە یعنی زۆر سوودی هەیە بۆ تەلەبە بەڕاستی منیش زۆر زۆر پێخۆشحاڵم هەموو ساڵێ ئاوە بەشداریەکەم لەم پێشەنگایە و قوتابیەکی پەیمانگا بەشداریم کردووە ئەمرازەکەشم کی ساڵە سوودم زۆر لێ بینیوە ئەم پێشانگایە بەڕاستی مامۆستاکانم زۆر یاری دەدەرم بوونە پێشانگایەکی زۆر جوانە شتی جوانی تیا پێشکەش کراوە هیوادارم سوودی لێ وەرگرم بەڕاستی شتی زۆر جوانیان نمایش کردووە کاری باشیان پێشکەش کردو هەمووان ئێمە لێرە بینەر بین و تەماشامان کرد دیارە ئەمە خۆی لە خۆی کارێکی باشە بۆ زیاتر بۆ ئەوەی خوێندکار بەرەو پێش بچێت و لە ڕووی بیرکردنەوەی لە ڕووی خزمەتکردنی زانستەکان زیاتر ئەمەی دەبینرێت یەکێکە لە بەهرە و توانەکانی خوێندکاران کە لەم جۆرە پێشانگایانەدا نمایشی دەکەن و ئومێدی ئەوەش دەکەن کە لە ڕێی ئەم پێشانگایانەوە داهێنانی تازە بکەن و بتوانن خزمەت بە گەل و وڵاتەکەیان بکەن هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک هەڵ بۆمبی چەندراو لە ناحیەی قەرەتەپە و گوندەکانی دەوروبەری تەقییەوە بەهۆیانەوە هاوڵاتێک شەهید بوو یەکێکی دیکەش بریندار بوو زیانێکی زۆریش بەر